هەڕیان سلااو جارێکە دەیوێ خزمەتان بۆ باسکردن لە فانکشنەکان و چۆنەتی بەکارێنانی فانکشنەکان لە بەرنامەی مایکرۆسۆفت ئێکسل بەر لەوەی بچینە سەرکردنەوەی خشتە و ئیدارەکردنی خشتە. پێمان خۆشە سەرەتا فانکشنەکانتان بۆ باسکەیت و پێشمان خۆشە هەر لە سەرەتای داوای لەبوردنتان لێپین بۆ ماوەی کە دابڕین لە خزمەتانە بۆی خولێکی زانستیەوە بوو کە سەرقاڵی خولە بووین نەمانتوان وەکو پێویست چەناڵەکە ویدیوی نوێ وانەی نوێ تۆمار کرد. یەکەم فانکشن کامانێ باسی پێ لە بەرنامەی مایکرۆسۆفت ئێکسڵ فانکشنی سەم واتە کۆکردنەوەیە. فانکشنی سەم سێ زۆری سەرەکی هەیە، واتە سەممان هەیە تەنها کۆکردنەوە. کۆکردنەوەمان هەیە بە یەک مەرج باتە مەرجی کشی لەگەڵاابێ و کۆکردنەوەمان هەیە بە چەند مەرجە. ئەمە لە کردی تایبەتە زۆر بەکارەێنێ بە تایبەتی لەو کۆمپانیایەی کە چەند مندووبێکیان هەیە و لە چەند ناوچەیەکی جیاوازی هەرێمی کوردستانە کارەکەن ئەتان سوود لەم هاوکێشێ ببینن لە ئیش و کارەکانیانە. یەکەم فانکشن کە دینە سەریە یەکەم زۆر لە سەم کە دینە سەری بریتە لە ئۆتۆسە. ئۆتۆسەم واتە کۆکردنەوە بە شێوەیەکی ئۆتۆماتیکی کاتێک ئەمانێ ئۆتۆسەم بکەین، ئەو شوێنێک ئەمانێ کۆکردنەوەکی تیابکەین خانەیەک دەستنیشانەکەین پاشان کلیک لەسەر ئۆتۆسەمەکەین. ئەم ئایکۆنی بەردەمتان لە شریتی فۆرمولەیە. سێرەکەین لێرە هەموو ژمارەکانی بۆ کۆکردینەوە بەلو خانەیە بۆی دان. بەڵام ئەگەر ویستمان بەدەستی ئەم ئیشە بکەین لە ڕێگەی شریتی فۆرمولە باڕەوە سەرەتا بێ بنووسین یەکسانە پاشان فەرمانەکە سەم لێرە دوو کلیکی لەسەرەکەین و یین بە شێوەیەکی مانوەڵی بەدەست ئەو خانانە دەستنیشانەکەی کامانەی کوێیان بکەینەوە. پاشان کەوانەکە دادەخین ئەمتەرەکەی جارێکی ئەمە دووبارە ئەکەینەوە سەرەتا یەکسانەیە دەنووسین پاشان ئەو فۆرمولەیەمانەیە بەکاری بێنی سەم کاتێک دوو کلیکەکەین لەسەری لێرە خۆی کەوانەیەکمان بۆ ئەو کاتەوە و دین سنوورەکەی بۆ دەستنیشانەکەین ڕێنجەکە دەستنیشانەکەین پاشان کەوانەکە داخێنەوە و پەنجە بە ئینتەرائانی لەسەر کیبۆردەکە سەرگین لێرە ئۆتۆسەم بۆ کردی بشێوە بۆ شێوەی کە لە پشتێنەی فۆرمولەش هەیە ڕاستە خۆ کلیک لەسەر ئایکۆنەکەکەین و خۆی بۆ مان کۆکاتەوە و هەموو ئەو کۆڵەوە هەرچی ژمارەیەکی تیاێ کوێکات. بەڵام ئەگەریمە ویستمان بۆ نمونە لەم خشتەی کە هەمانە یەک ناوهاڵبژێری بزانین ئەو ناوە چەنی فرۆشتووە و چەند پشت بەرەکەوێ ئەمە لەو حاڵەتەیە بەکارێنێ بۆ نمونە ئێستا ئێمە لەم ناوی کارمەندانەیە یەک ناوهاڵبژێنین کە ناوی هەردیە بۆ لە یەکەم ناوە دامانناوە لەم کاتە فانکشنی سەم بەتەنیا واتە تەنها کۆکردنەوە بە کەڵکمان نایە یانەگە بە شێوەیەکی دەستی بیکەین ئابێ بنووسین سەم ئیشی دەست و وردەکاری زۆری تیاوێ بەبرن یەکسانە سەم ئەبێبین بگەڕین بۆ هەردی بە شێوەیەکی مانوێڵی کلیک لەسەر یەکەم خانە بکەین پاشان دێینەمەش هەر هەردی پاشان ئامەش کلیکەکەین وەکەوانەکە داخێنەوە ئینتەرەکەین سێرەکەین بۆی کۆکردن. بەڵام شێوەیەکمان هەیە لەمە زۆر ئاسانترە کەویژ فانکشنی سەم ئیفە کات یەکەم جار ئەتوانین ئەم کاتە کلی لەسەر ئینسێر فانکشن بکەین لە ئینسێر فانکشنە فەرمانێکمان هەیە بناوی سەم ئیفە یان لێرە نووسین سەم ئف گۆ خۆی ڕاستە خۆچێتە سەر سەم ئف دەبڵ کلیکی لەسەرەکەین. لەم سێ خانەیە خانەیەکەمان پێمانەڵێ ئەڵێ ڕێنجەکەت کوێ ئەو سنوورەی کە بۆ ئەو شەیتیەکەین واتە بۆ ناوەکان ئەگەر ڕێتیایە ئەو سنووری بۆ ناوەکان ئەگەر ڕێتیایە یا بۆ ئەو ڕێنجی یا بڵێن سنووری یەکەمیان کوێە ئەڵێم سنووری یەکەمم ئەم ناوانەیە ئەم کۆڵۆمەیە پێ ناوی کارمەندە کریتریای دووە مەرجی دووەم چییە بۆ چی ئەگەڕی لەناو ئەو ناوانەیە منەڵێم بۆ هەردی ئەگەڕ پاشە دێنە خوارەوە ئەڵێ سەم ڕێنجەکەت ئەم شوێنی کۆکردنەوەکەی تیاڕ ڕۆیە ژمارەکانی لەکوایە لێرە دێم ئەم کۆڵەمە دەستنیشانەکەم
پشمار کنی تیه پشان کلی لسر اوکی سه کن راست خو خو انجام کردی دوباره کن و اسماعیلی جسا همان فانکشن بکاری یعنی یکسر نوسیم یکسانه لا شدیتی فرمولا بارا انسین یکسانه سام اف دبل کلیک او سام اف دبل کلیک لسر اکن الان رنجاکت جویه رنجا کم هم رنجا فریزه دانی الان اوناوی که بویه اگر رکات فریزه دانی سه که ام ان اکتف و ام اکتف بوا فعال بوا به من الان ایناوی که چوه که الان اسماعیل فریزه اکتر دانی هم سرکن سم رنجا کم هم لیره اکتف بو و سنوری کوکرنو کشی بود دست نشانه کم پاشان کوانه که داخم و پنجانیم به انتره سیره کم هم یعنی هزار و حفظه جاری که لانسر فانکشن و فرمانه که بکاریم این کلیگ لسر انسر فانکشن اکن و سم اف کلیگ لسر گو اکن سیره کن لیره فرمانه که با خلق جاردین دبل کلیگ لسر سنوره که با دزنشان اکن و سنوره که ناوکانی تیایا پاشان دین لکریتریا لمرجاگانا نوی اسماعیل دز نشانه کن پاشان دین لیرا او سنوری که جماره کن تیه امانی کویب کن و کلیک لسر خانه یکم کن و تا خانه کتایی پاشان کلیک لسر و اکیل کن سریتین همان انجام یعنی که هزار و حوصله یکی لفا فانکشنه کنی تیر فانکشنی سم افسا سم افس قطع سم اف اس گو اوکی ام شو که کرنویا لمر جگ زیادر معنی کم واتا با نوی هردی اگر رو لشار سلیمانی رنگ چون هردی اکم هبه لسلیمانی هم بله هولیر هم بله دو هگم بله بلا من امی با نوی هردی اگر رو لشار سلیمانی یعن با نوی اسماعیل اگر رو لشار هولیر یعن با نوی فریدون اگر رو لشار دو واتا زیادر لمر جگ کاتی کلیک لسر اوکی اکن سبب سر تپی مناله سم رنجاکا او کلومه که جماره کنی تیه و اتوی کوکرنو که تیه انجام بدره کم کلومه هم کلومه که جماره کنی تیه و همه کوکرنو که تیه انجام بدره کریتیریا که من چیه بو چی اگره من بو ام نوانه اگره لنا امانشه بو یک نو اگره بو نمونه بنای اسماعیل و کل شاری هولیر کریتیریای دو هم من چیه با شارکن و تا سنوری شارکن دست نشانکن سلیمانی تا هولیر تا خوارو ببورن و کریتیریا که چیه با شاری هولیر اگر که تا کلیگ لسر اوکی اکم راست و خو اسماعیل هزار و حوصه فروشو لشاری هولیر بونمونه ببورن طبعا و به حوال دامن نلشونه که بایل خوارت بایل بونمونه بونه ای فریدون اگرن جاری که دوباره که نوا کلیک لسر انسر فانکشن اکن و سم اف دز نشان اکن و اتمال بشی سر و لسر چاکه ها انو سین سم اف اس گو سم اف سی با دز نشان کردین پشن کلیک ده اوکی اکن استابانه ای فریدون اگرن خانه یکم او شوینه که جمارکانی تیاکو اوکی نوا حالی انب جارین او کالوما کریتیریا که من چیه او سنوری که ناوکانی تیایا او کالومای که ناوکانی تیایا همو کالومای که دزنشانه کن پاشان او ناوی که امانه دزنشانی بکن با نمونه لشاری هولیر ریبین وانه یا کلیگ لسر ریبینه کن کریتیریای دو هم چیه کریتریای دوام مرجی دوام چیه که اتی دز نشانی پی اما لنا یو شارکانم بود دز نشان که اونم شارکان جاب ما ولنا شارکان شا کلیگ لسه شاری که هولیر که اتا ریبین لهولیر چندی فروشتو کلیگ لسه رکن سرکن ریبین لهولیر حوصا دی فروشتو پرنزان لم هاو کشه سم و سم اف و سم اف اس کراسانی که زور من بوکا و هیو دارم اموانی سودی ها بو بوتن و انی که کرتا پی من خوش فانکشن بم شوه شکاری بوکیم به پیتوانا و پیکت
شیکاری بکنین بو هیوایی که ایو سودی لبینین لیشوکاری راجانه تالا و شوی اوتوکی چون اپنین راست و خوال رگه تلسکان و پکاری بینین و شوی مانوالای کشی چون اپنین خوان به دست بینسید بو هیوایی مانه سودی و به دوباره مانو دوائی لبردند کن با اوماوایی که دابرین در خزمتانه هیوا دارین لما دو اپنین رو بردوان بین و خزمت به ایوی برای خوشویست بین هیوا من شادی و کامران خوشی هیوایی